باس لە کاریگەری پەیوەندی دایک و باوکەکەین لەسەر پەروەردەی مناڵ. ئەگەر بێت و دایک و باوک پەیوەندیەکی توند و تۆڵ، پەیوەندیەکی زۆر باشیان هەبێت، ئاخۆ چ کاریگەریەک لەسەر پەروەردەی ئەو منداڵە دروست ئەبێت؟ بە پێچەوانەشەوە ئەگەر بێت و پەیوەندی دایک و باوک پەیوەندیەکی باش نەبێت، ئاخۆ کاریگەریە نەرێنیەکان لەسەر پەروەردەی ئەو منداڵە چی ئەبێت؟ ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز خاتوو شێنێ ئەنوەر کە بەڕێزیان شارەزای پەروەردەی مناڵن. خاتوو شێنێ سڵاو لێبێ و زۆر بەخێر بێی. سڵاو لە ئێوەش. بەخێر بێی سەرچاو. خاتوو شێنێ بەڕای بەڕێزت پەیوەندی دایک و باوک هیچ کاریگەریەک لەسەر پەروەردەی مناڵ بەجێهێڵێ؟ بەڵێ کاری دایک و باوک لە کاتێکا کە مناڵیان ئەبێ بەبێ ئەوی خۆیان بیانێ بەرپرسایەتێکی تەواویان هەیە لە بەخێوکردنی مناڵەکانیان و پەروەردەکردنی مناڵەکانیان و پارێزگاری کردنیان. کارێکی هەرە سەرەکی دایک و باوک لە بەرپرسیارەتی و پەروەردەکردنی مناڵە ئەوەیە کە ئەبێ پێدانی سۆز و خۆشەویستی بە مناڵ و مناڵ هەست بە ئەمان بکە لە پاڵ سۆز و خۆشەویستیەکە ئەمان. زۆر کات دایکەکان زیاتر سۆز و خۆشەویستیەکە بە حوکمی زۆر زیاتر نزیکی لە مناڵەکەوە ئەبەخشن، بێگومان باوکەکانیش سۆز و خۆشەویستی ئەیەن، بەڵام زۆربەی کات بۆ مناڵەکە زیاتر ئەگەڕێتەوە بۆ دایک و باوکیش زیاتر ئەمانەکە ئەبەخشێ. زۆر کات بڵێن مناڵەکان هەر بابەتێکی ترسیا هەر شتێکی هەبێ زیاتر لەوانەیە بە باوکەکە باس کات و پێی بڵێ. کاریگەری پەیوەندی دایک و باوک زۆر گرنگە لەسەر پەروەردەی مناڵ، هەتاوەکو دایک و باوکەکە گونجاو بن هەر بابەتێک هەبێ بێ ئەوەی مناڵەکە بزانن گفتوگۆی لەبارە بکەن لە پشتی مناڵەکەوە لە کاتی غیاب یاخود نەبوونی مناڵەکەیە، ئەمە باشترین پەروەردەیە. گونجاندنی ژینگەیەکی تەندروست بۆ مناڵەکە، ئەگەر مناڵەکە ژینگەیەکی تەندروستی هەبێ لە ماڵەوە، ئێمە بە پێ تەجروبەی خۆمان، بە پێی ئەوەی کە ڕۆژانە بەرکەوتنمان لەگەڵ چەندین مناڵە هەیە، ئەو مناڵانەی کە ژینگەیەکی گونجاویان هەیە لە ماڵەوە، ئێمە بە مناڵەکە هەست پێکەین، خۆ دایک و باوکەکە تەنها لە کاتی وەرگرتن یاخود هێنانی مناڵەکە ئەزانین، بەڵام بە تەواوەتی هەستی پێ ئەکەی کە مناڵەکەی لە ماڵەوە ژینگەیەکی ئارامی بۆ ڕەخساندووە یاخود نا. بۆچی چی بۆ مناڵە دیارە؟ بۆ نموونە مناڵێک کە لە ماڵەوە ژینگەیەکی ئارامی بۆ ڕەخسابێ، بۆ نموونە دایک و باوکەکە هەست کەن پەیوەندی ئەم دایک و باوکە زۆر باشە بەیەکەوە، لەگەڵ مناڵێکا کە پێچەوانەی ئەمە بێ، چی بۆ مناڵە دەرەکەوێ کە ئێوە درکی پێ بکەن؟ بەڵێ ئەو دەرکەوتانەی کە لە مناڵەکایە، بە نموونە دایک و باوکێک پەیوەندیەکی گونجاو پیشان ئێن بە ڕووی مناڵەکە، ئەکی دایک و باوک بێ کێشە نیە و ژیانیش بێ کێشە نابێ، بەڵام هەرچۆنێک بێ هەوڵیان ناوە کە ژینگەیەکی گونجاو پیشانی مناڵەکەیان بن، بە تەواوەتی لە هەڵسوکەوتی مناڵەکەیا دیارە، لە ڕووی بەشدا هاتنی بۆ ناو دایەنگ، ئەمە یەکەم شت بۆ نموونە بۆ بەشداریکردنی چالاکیەکانی، نانخواردنی، قسەکردنی لەگەڵ دادەکانی، بە تایبەت ئەو مناڵانەی کە عادەتەن تۆ ئەڵێی لە دوای 2 ساڵ و 6 مانگ یا 2 ساڵ و نیو بە تەواوەتی درک بۆ بابەتە ئەکرێ، بە تەواوەتی هەستی پێکەی. لە بەرامبەرا دایک و باوکێک کە لەبەر چاو مناڵەکەیا بابەت باس بکرێ یاخود کێشەیان هەبێ مناڵەکانیان هەست بۆ بابەتە بکەن، ناڕەحەتی دروستە بێ لەسەر مناڵەکە و بە تەواوەتی ڕەنگانەوەی هەبێ بەسەر دەم و چاو، هەتا زۆر کات مناڵەکە هیچ شتێک ناکا بەڵام تۆ هەستی پێکی کە مناڵەکە بێتاقەتە. لە ڕێی توێژەری کۆمەڵایەتی یاخود خۆمان، من خۆم مناڵەکە ئەدوێنم قسەی لەگەڵ ئەکەم بۆ بێتاقەتی هیچ ناڵێ، وردە وردە وای لێمە ئەگەینە نزیکی دایک و باوکەکە و پەیوەندی لەگەڵ دایک و باوکا دروست ئەکەین، بۆمان دەرەکەوێت کە هۆکارێک لە هۆکارەکان هەبووە مناڵەکەی بەم شێوازەیە لە لای ئێمە. زۆر باشە بەر لەوەی ببورە بچینە دەرەوە لە خێزان کە باسی پەیوەندی دایک و باوک ئەکەین، خاڵێکت باس کرد کاڵەی بەوەی کە دایک زۆر نزیکترە لە مناڵەوە، لەوانەیە مناڵ خۆشەویستیەکەی زیاتر بێ بۆ دایکەکە، ئەی باوکەکە ڕۆڵی چیە کە لە دەریشەوە بێ ئەو کاتەی کاگەڕێتەوە ئەو کاتە با بە منداڵەکە بۆی هۆگربوونێکی ئەویش هەبێ بۆی کە بزانێ کە ئەویش خۆشی ئەوێ ئەویش ئەزانێ کامە باوکێتی و ئەمیش هەست بەوە بکا کە مناڵەکە زیاتر هۆگریە بێت نەک هەر هۆگری دایکەکە بێ ئەمە وا ناکا کە مناڵەکە تەندروستیەکی باشی هەبێ و پەروەردەیەکی باشی هەبێ؟ ئەکید پێیانی سۆز و خۆشەویستی ئەرکی دایک و باوکە و پاراستنی ئەرکی دایک و باوکە هی مناڵەکە کە بیبگرنە ئەیگرنە ئەستۆ و بۆ نمونە دایک و باوکێک کە مناڵێکیان بۆ ئەبێ یاخود مناڵێکیان دروست ئەبێ ئەکید بەرنامەیان بۆ داڕشتووە کە پێشتر و چۆن بەخێوی کەن یاخود پەروەردەی کەن. زۆر گرنگە بۆ نمونە دایکەکە کاتی زۆرتری هەیە، من باسی ئەوەم کرد لەگەڵ مناڵەکەیا، بەڵام باوکیش ئەو کاتی بۆ منە لە کارە گەڕێتەوە لە دەوامە گەڕێتەوە، پێویستەکە کاتێکی گونجاو ئەگەر کاتێکی کەمیش بێ. هیچ شتێکیش نەتوانێت قسەی لەگەڵ کا توان لە ڕێی یاریەوە پەیوەندیکی زۆر پتەو دروست کا لەگەڵ مناڵەکەیا ئەمە شتێکی زۆر زۆر باشە بێ لە ڕێی یاریەوە پەیوەندی دروست کا سۆز و خۆشەویستی با بە مناڵەکەی ئەتوانێت لە کاتی یاریەکەشا گفتوگۆی لەگەڵ کا ئەمە مناڵەکە هەست بە سۆز و خۆشەویستی باوکەکەش ئەکا بە تەواوەتی. زۆر باشە خاتوو شێنێ بە شێوازێکی گشتی بۆ نموونە لە کاتێکا کە ئێوە لە نێو دایەنگەکانە کە درک بەوە کەن مناڵێک بۆ نموونە گۆشەگیرە حەز ناکا زۆر تێکەڵاوی مناڵەکانی هاوتەمەنی خۆی بێ یاخود زۆر کات تۆ درک بە مناڵەکەی هەستەکەی لێرە نییە خەیاڵی ئەڕوا بۆ منە لەو کاتانە ئێوە چی ئەکەن چۆن هەوڵی ئەوەیان کە ئەو منداڵە بەرە بەرە وەکو مناڵەکانی هاوڕێی بۆ نمونە تێکەڵی کەنەوە چۆن پەیوەندی بە دایک و باوکیانەوە ئەکەن چۆن ڕێنمایی دایک و باوکەکان ئەکەن کە بۆ نمونە خۆیان پەیوەندیەکی توند و تۆڵیان هەبێ و پیشانی ئەو مناڵی بن بۆی کە ئەو کاریگەریە نەرێنیانە لەسەر کەسایەتی ئەو منداڵە و لەسەر پەروەردەی ئەو مناڵە دروست نەکات. بەڵێ بە نموونە ڕۆژانە ئێمە چەندین مناڵمان هەیە و لە ژوورە جیاجیاکانە بەپێی تەمەنەکان کە جیاکرانەتەوە لە لای ئێمە. ڕاستەوخۆ خۆم سەرپەرشتی مناڵەکان ئەکەم و سەرجەم مناڵەکان عادەتەن ئەو ئەو بڵێن ئەو دادانی کە لە ژوورەکانان وردەکاری زیاتری مناڵەکان ئەزانن بە وردی زیاتر ئەچمە ژوورۆ سەیرەکەم بۆ نمونە من یاخود توێژەرەکە ئەچینە ژوورۆ سەیرکەی مناڵێک بێتاقەتە بە نمونە دوێنێ مناڵێکمان بێتاقەت بوو هێنامانە دەرەوە ئەیهێنینە دەرەوە بە تەنیا لەگەڵ خۆمانە ئەبێ. مناڵەکە مناڵی بڵێن دوو ساڵ بوو قسەی ناکرد ینی ئەو کاتە بڵێن هیچ قسەیەکی ناکرد تەنها shape ی دەموچای هەستەکی بێتاقەتە پێشتریش قسەمان لەگەڵ دایکەکەیا کردووە ئاگادارمان کردوێتەوە ژوورەکەی ئەگۆڕی بۆ نمونە یەکێک لەوانە پێشەوەی کە بەڵام دایکەکە ئاگادارەکەی تۆ یاخود باوانی باوکو دایکەکە ئاگادارەکەی تۆ کە ژوورەکەی ئەگۆڕی یاخود بەرنامەی ژوورەکەی بۆ ئەگۆڕی لەبەر ئەو مناڵە بڵێ ئەچێتە ژوورێکی کە بەرنامەی مناڵەکە ئەگۆڕێ ئەمە ئەگەر باش بوو ئەگەر باش نەبوو لە ڕێی توێژەرە دایک باوکە هێرێ قسەی لەسەرەکرێ ڕێنمایی ئەیرێ بە دایک و باوکەکان لە ئەسنای بڵێن لە کاتی گفتوگۆکە دەرئەکێ کە هۆکارەکە دەرەکێ کە مناڵەکە بۆچی وایە بە ئێمەش بە وەکو دایەنگە یارمەتی تەواوی خێزانەکانەکەین بۆ باشترکردنی وەزعی ئەو مناڵەی کە لەلای ئێمەیە. باشە ئێستا تۆ باست لە نمونەیەک کرد مناڵێکی دوو ساڵ ڕەنگە زۆر کات ئێمە وەکو دایک و باوک باس لەوە بکەین بڵێین هێشتا دوو ساڵە ئەو مناڵە لە بۆ نمونە لە پەیوەندی دایک و باوک تێناگە ڕەنگە زۆر کات بەداخەوە ئەو دەمەقاڵانەی لە نێوان دایک و باوکەکەیا ڕوا لە بەردەمی مناڵەکەشا بۆ نمونە ئەنجامیێن و ئەیکەن ئەڵێ خۆ ئەو مناڵە هێشتا لە دنیا تێنەگەیشتووە هێشتا لەم بابەتانە تێناگا بەڕای تۆ وەکو شارەزایەک لە بواری مناڵە مناڵ لەو تەمەنایە درک بەو بابەتانە ئەکات؟ بەڵێ مناڵ هەر لە دوای تەمەنی ساڵەوە کە ئێمە پێڵین فامی کردوێتەوە خۆمان وای پێڵین هەست بە هەموو شتێکانەکە من زۆر کات دەڵێم مناڵ زۆر زۆر زیرەکە بمانەوێ بۆ نمونە دایک و باوک بۆ نمونە من دایک و باوک بم دایک بم جڵەی خۆم بەمە دەست مناڵێک بۆ نمونە دوو ساڵ ئەتوانێ بەڕێم کە بۆ نموونە چیتە مارکێتێک لە مارکێتەکە جڵەی خۆتی بەرە دەست داوای هەموو شتی مارکێتەکە ئەکا بۆ نموونە ڕێنمایی مەکە پێشتر جڵەی تۆ ئەگرێتە دەست یعنی وات لێکا تخاتە ژێر سەیتەرەی خۆی ئینجا ئەمەی کە ئەڵێی دوو ساڵ مناڵەک هەستی پێکا بە تەواوەتی هەستی پێکا بەڵێ. زۆر باشە کەواتە ڕۆڵی دایک و باوک لەم کاتەیا چۆنە بۆ نمونە کە ئێوە بانگیان ئەکەن ئەڵێ مناڵەکە و گرفتێکی هەیە، مناڵەکەو بێدەنگە، مناڵەکەو قسە ناکا، یاخو مناڵەکە هیچ ناخوا، مناڵەکە تێکەڵی مناڵانی کە نابێ، ئەم چارەسەرە بە هەردوو لا ئەکرێ یاخو ئەبێ دایک و باوکەکە بە تەنیا بیکەن؟ بەڵێ ئەگەر مناڵێک کێشەیەکی هەبێ یاخود بابەتێک لەم بابەتانە ئێمە بۆ ئەوە مناڵەکان ئەهێنرتە لای ئێمە بۆی دڵخۆش بن خۆشبەخت بن ئاسوودە بن هەموو کات من ئەڵێم کە مناڵێتێ لای ئێمە ئەبێ نان بخوا دڵخۆش بێ چالاکی بکە یانی ئەم سێ شتە ئەگەر نانی خوارد و چالاکی نەکرد هیچ ئیسفادەیەک لە ئەو سوودێک ناگەیەنین ئێمە بە مناڵەکە بۆیە لە ڕێی خۆم و توێژەرەکەمانەوە ئیشی لەسەرەکەین دایک و باوکانی گفتوگۆی لەگەڵەکەین ڕێنمایی تایبەت بە بارودۆخی هەر مناڵێک ئەین بە مناڵ بە دایک و باوکەکە و بە هەردوولا بە ئێمە وەکو دایەنگە و دایک و باوکەکەش کار لەسەر مناڵەکەکەین هەر مناڵێک بە تەواوەتی بۆ نە دایک و باوکەکە هاوئاهەنگ بن لەگەڵمانا هەست بە فەرقەکە ئەکەی و هەست بە جیاوازی باشبوونەکەی ئەکەی لە داهاتووە لە دوای ئەوەی کە لەگەڵ دایک و باوکە گفتوگۆکەین. بەڵێ خاتوو شێنە ئێمە کە باس لە پەیوەندی دایک و باوکەکەین لەسەر پەروەردەی مناڵ ئەمە بۆ نمونە بۆ خێزانێک کە دایک و باوکەکە لە یەک ماڵا بژین بەڵام ڕەنگە زۆر کات بەداخەوەی تر بەر هۆکارێک بێت ئەم خێزانە لێک ترازاون بۆ نمونە دایک و باوکە جیابوونەتەوە. ئەی دواتر بۆ نمونە چی بەسەر کەسایەتی ئەو مناڵانەیەت کە دایک و باوکەکەیان جیابوونەتەوە؟ ئێوە لە نێو دایەنگەکانە ئەگەر حاڵەتی لەو شێوازەتان هەبێت بۆ نمونە ئەو مناڵانە چۆنن، چۆن ڕەفتارەکەن لە ناو دایەنگەکانە، ئێوە تا چەند هەوڵی ئەوەیان کە چونکە هەمیشە بە بەردەوام وتراوە مناڵ لە هەموو تەمەنێکا هەم پێویستی بە دایکێتی و هەم پێویستی بە باوکێتی بە هەردوو لایەن ئەتوان پەروەردەیەکی دروستی ئەم منداڵە بکەن و دواتر مناڵێکی باش بخەنە ناو کۆمەڵگاوە. ئێوە دواتر بۆ نمونە لەنێو دایەنگەکانا کە درکتان کرد یاخود کە زانیاریتان هەبێ ئەم دایک و باوکە جیابوونەتەوە چۆن هەوڵی ئەوەتان ناوە دەروونی ئەم منداڵە ئارام بکەنەوە؟ بەڵێ مناڵ بۆ بڵێن بەڕێز باسی جیابوونی دایک و باوکی مناڵ هەیە خۆی دایکی نییە بڵێن دایکی نەماوە یاخود باوکی نەماوە ئەوەشمان هەیە ئەبێ دایکەکە بۆ بڵێن باوک ماوە دایک نەماوە بە جیابوونەوە بێ بە کۆچی دوای بە هەر حاڵەتێک بێ لێرە نەبێ ئەبێ باوکەکە ئەرکی زۆرتر ئەبێ لەسەر باوکەکە لە بەخێوکردنیە پاک و خاوێنیە ڕێخستنیەتی پەروەردەکردنیەتی ئەرکەکە و بەرپرسایەکە زۆرترە بێمە ئەگەر وردتر بوو مناڵەکە بەڵام لە تەمەنەکانی تریشا هەر پێویستی پێیەتی ئەمە باوکەکە ئەرکی زۆرترەکەی ئێمە وەکو خۆمان کە تەمەنی تا تەمەنی چوار ساڵمان لایە ئەگەر هەستمان کرد بێ یاخود زانین بێتمان مناڵێک حاڵەتێکی هەیە بەم شێوازەیە دایکی نییە یاخود باوکی نییە بەر هۆکارێک بێ بە تەواوەتی هەوڵمان ناوە جێگەی یەکی ئەو کەسی بۆ بگرینەوە دایکەکە بێ یاخود باوکەکە بێ بەو کاتەی کە لە لای ئێمەیە ئەو کاتە دیاریکراوەی کە لای ئێمە بێ هە وامان لێ نەکردووە کە بیری بکەوێتەوە یاخود پێویستی بەوە بێ لەو کاتەیا داوای دایکی یاخود باوکی بکات. زۆر باشە ئێوە تا چەند هەوڵتان ناوە هاوسەنگی لە نێوان مناڵەکانا ڕابگرن لە ڕووی ئەوەی کە زۆر جار منداڵێک ئەمەنە خۆشەویستە لای دایک و باوکەکەی کۆمەڵێ شتی زیایی ئەیاتێ لەگەڵ خوای هێنای بۆ لای ئێوە ئەم شتانە ڕابگرن بۆی مناڵێک ئەگەر نەیتوانی ئەو شتانە بێنێ هەست بە کەمی نەکات تا چەند ئەو ئاستەتان ڕاگرتووە؟ بەپێی توانا چونکە بڵێن ئێمە یەک دوو مناڵێک لای ئێمە نییە یاخود یەک مناڵ لای ئێمە نییە یاخود دە مناڵ لای ئێمە نییە چەندان مناڵێنە چەندی مناڵێنە لای ئێمە ڕۆژانە بەیانیان کە وەریان ئەگرین یاخود کەین مناڵ هەیە وەکو بەڕێزت ئەڵێی هیچی پێ نییە و مناڵیش کەیەت هەیە بۆ نە خواردنی پێیە هەیە یاریت خۆی پێیە هەوڵ ئەین بیگونجێنین بۆی ئەگە خواردنەکەی پێ بێ بۆ یەک دوو ڕۆژ کێشەمان نابێ گەر دایکەکەش بیهێنێ یاخود باوکەکە خواردنەکە بخوا بەڵام بۆ ڕۆژانەکانی تر ئەویش لە ژووری خواردنە لە لای دادەی خۆی لە هۆڵەکە بۆ نمونە لە شوێنێکی دیاریکراو خواردنەکە خوا بۆی مناڵەکانی تریش چونکە بەس بەشی خۆی ئێنێ یاخود بڕێکی دیاریکراوە ئێنێ مناڵەکانی تریش بۆی نەیبینن خۆی ئەیخوا و قسە لەگەڵ دایکەکە یاخود باوکەکە یاخود ئەو کەسەی کە هێنایەتی پێی ئەڵێن کە بکرێت جارێکی تر ئەم بابەتانە نێنێت چونکە ئێمە هەموو ژەمە خواردنەکان ئامادەیە بە تەواوی و هەموو چالاکیەکان و هەموو یارێکیش بەردەستە لە لای ئێمە پێویست ناکا ئەو بابەتانە بێنرێ تا ڕادەیەکی باش دایکەکان یارمەتیدەرمانن لەم بابەتەیا. زۆر کات دایکەکان گرفتێکی ئەوەیان هەیە بەدەر لەو مناڵەی کە لای بەڕێزتانە مناڵی ساواتری هەیە زۆر جار فریا ناکرێت بەهۆی کارەکەی خۆیەوە یاخو هاتن بە شوێن مناڵە ئەنجا مناڵ کە نیۆڕان ئەچی بە شوێنی ئەموو دایک و باوکەکانە بینی بە ئوتومبێلەکانەوە هەندێ مناڵ هەیە دوا ئەکەوێ ئێوە تا چەند هاوکاریان ئەبن هەتا دایکەکە ئەگاتە لای یان باوکەکە ئەگاتە لای بۆی کە لەبەردەم شوێنەکەی ئێوەیا و دایکەکەی ئێوەیا بە تەنیا نەمێنێتەوە. ئێمە مەبەست ئەوەیە یانی لە کاتی دیاریکراوی خۆی دایکەکە دواکەوێ بەڵێ ئێمە خۆمان ئەمێنینەوە ستاف ئەمێنێتەوە هەتا دایکەکە ئەگاتە ئەوێ ئەو زۆر کات ژەمە خواردنی تریش پێشکەش بە مناڵەکە ئەکەین بۆنمونە مناڵەکە لە پێنج نایە بە شوێنێ ئەگاتە پێنج و نیو پێنج و چارەک ژەمە خواردنێکی کە یەکسەر حازرەکرێت و ئەیرێ بە مناڵەکە و بە تێری و بە پاکی و بە ڕێک و پێکی ئەیرێتەوە دەست دایکەکە. زۆر باشە با زۆر نەچینە ناو بابەتی ترەوە تەوەرەکەی خۆمان لەسەر کاریگەری پەیوەندی دایک و باوکە لەسەر مناڵ خاتوو شێنێ چەندە گرنگە دایک و باوک بۆ نمونە یەک قسە بن لە پەروەردەی مناڵەکانیانە چونکە ڕەنگە زۆر کات تۆ ببینی مناڵەکەت کارێکی نەشیاوە کات زۆر کات دایکەکە بەلایەوە ئاسایی بێ باوکەکە بڵێ نە ئەم کارە غەڵەتە با ئەم کارە دووبارە نەکاتەوە یعنی زۆر کات لە پەروەردەی مناڵەکانیشیانە بۆ نمونە یەک قسە نین چەندە گرنگە تۆ یەک قسەی پیشانی مناڵەکەت بێ کە هەردووکیان بە هەماهەنگی بڵێن ئەم کارە نەشیاوە با دووبارەی نەکاتەوە. بەڵێ لە کاتی هەبوونی دایک و باوک لە خێزانە پێویستە دایک قسەی خۆی هەبێ و باوکیش هەمان شێوە قسەی خۆی هەبێ ناکرێ دایک جێی باوک بگرێتەوە باوکیش جێی دایک بگرێتەوە ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە بۆ منە ئەو شتێک کە مناڵەکە دا لە باوکێکە دایکەکە خۆی جوابی مناڵەکە باتەوە یاخود وەڵامی باتەوە ئەو پرسیاری لە باوکی کردووە بابەتێکی تر بۆ نمونە کە دایکەکە لەسەر بابەتێک ئەیەوێ فێری مناڵەکەی کە لە کاتی پەروەردەکەیە ئەمە ئەم شتە بەم شێوازەیە ئەم خاڵە ئەبێ وابێ باوکەکە زۆر پێویستە زۆر زۆر پێویستە کە هاوئاهەنگی تەواوی دایکەکە بێ و تەواو لەگەڵ بیروڕای دایکەکە بێ بۆی لێکترازانێک دروست نەبێ لە پەروەردەکردنەکەیە لەلایەن دایک و باوکەکە بۆ مناڵەکەیان. خۆی زۆر کات کە باسی پەروەردەی مناڵەکەین لە پەیوەندی دایک و باوک یاخو. چەمکەکانی تر بێ، ئەمەنە وردەکاری تیایە، چونکە مناڵ وەرگرە، یانی لە هەموو لایەنەکانەوە، لە دایەنگە بێ، لە ماڵەوە بێ، لە پەروەردەکردنی دایک و باوکەکە بێ، هەست بە شتەکان ئەکەی کە ئایا ئەم پەیوەندییە پەیوەندییەکی باشە یا پەیوەندییەکی خراپە. زۆر کات مناڵ لە توڕەبوونی دایک و باوک ترسی لا دروست ئەبێ، ئەم ترسە وای لێکا گۆشەگیر بێت یاخود تێکەڵی هیچ بابەتێک نەبێ و قسە نەکا لە ناو خێزانیشا و لە ناو کۆمەڵگاشا. ئەگەر ئەم ترسە بەردەوام بێت چ زیانێ بە مناڵ ئاگەیەنێ؟ یانی بەردەوام ئەم شەڕ و دەنگە دەنگە هەبێ لە ناو بەینی دایک و باوکەکەیا. ئەگەر مناڵ لەبەر دەم مناڵە گفتوگۆی ناکۆکی بینی دایکەکان دایک و باوکەکان یاخود حاڵەتێک لە حاڵتەکان دەنگم دەنگ بەرزکردنەوەیەک بێ هەر حاڵتێکە بێ مناڵ ئێمە ئەڵێین زوو کە وەک گوتم کە فامی کردەوە هەست بە شتەکانەکە ئەکی ترسی لا دروسە بێ و ترسەکە ئەگەر ئەم ئەم حاڵتە بەردەوام بێ ڕۆژانە ئەم حاڵتانە ببینێ مناڵێکی کەسایەتی لاواز دروسە بێ مناڵێک دروست ئەبێ کە مناڵ وەک وەرەقەیەکی سپی وایە چی بۆ بکەی و دایک و باوک وەکو پێشەوایەکی خۆی ئەبینێ ئەویش ئەوا کاتەوە مناڵ دایک و باوکەکە بۆ منە دایم ناکۆک بن ئەمیش لەگەڵ کەسەکانی دەوروبەری لەگەڵ ئەو تەمەنەی لە هاو تەمەنەکەی خۆی لەگەڵ مناڵەکانی ترە هەمان شێوە ئەویش ناکۆکە دایک و باوکە هاوارکەن یاخود باوکەکە بە تەلەفون هاوارەکە قسە ئەکا دامە بۆڵە ئەکا ئەمیش بە هەمان شێوە ئەگەر لە کاتی یاریکردنەکانیش بێ هەستی پێ ئەکەی کە خۆی یاریەکە کە هەمان دەوری ئەو کەسانەی خێزانەکەی بینێتەوە کە کردوێتی بەڵێ ڕەنگانەوەیەکی تەواوی هەبێت لەسەر پەروەردەکردنی مناڵ ئەو هەڵسوکەوتەی دایک و باوک. زۆر باشە دەستت خۆش بێت.